Madra. Adua ya. Ah, yes. سلاو هاوریان، سلاو لهموتان. دڵنیام کە ئێستا و ڕووداوی شاری چەندچۆڵتان بیست، ئەمەوێ لێرەوە پەیامی ئاراستەی هەموو لایەک بکەم. هەموو دڵسۆزان، هەموو خۆشەویستان، هەموو هاوڵاتیان، چ لە دەروی شاری چەندچۆڵ، چ لە ناو چەندچۆڵ، ئەوەی کە ڕوویدا ئێمە زانیاری تەواومان هەبوو لە دوێنەوە پیانەوەوتین کە بە حساب نەچینە ئەوێ، هەموو ئامانجەکانەوە بوو کە ئەم کۆڕ و سیمینار و کۆبنەوانە نەکەین، نەچینە ناو خەڵک لە بەرووی هەموو جارێ ببینینی ئەو خەڵکە خۆشەویستە، ئەو خەڵکە ئازیزە، ئەو هەموو خەڵکێکە کۆبنەوە. ئەمانە هێندەی تر ڕق ئەستورە بن، هێندەی تر بێتاقە دەبن، هێندەی تر کەیفیان بە ئێمە نایە. بۆیە ئێمە هەر مووسڵ بوون لەسەرووی کە بچینە شاری چەندچۆڵی خۆشەویست و دڵنیاتانەکەمەوە، دڵنیاتانەکەمەوە لە سەدا سەد دڵنیاتانەکەمەوە. هەموو ئەوانی کە ئەوکاریان کردووە، هەموو چەند کەسێکن کە پەنجەی دەست ئەبژێرین ئەمژمارەکانیشمان لایە و ئەژدایین لە کێوە هاتون لەلایەن هێزێکی تایبەتی یەکێتیەوە هاتون کە سەر بەباڵێکی یەکێتین هاتون و ئیشان کردووە مەبەستی نانەوەی پشێوی کە ئێمە هیچ گوێیەکی پێنادەین. من لێرە تاوان یەکەم داوای لێبردن لە خەڵکی چەندچۆڵی خۆشەویستەکەم بۆی کە ڕوویا، و داوای لێبردن لەو خەڵکانەکەم کە لە دەرەوە وەستا بوون شوێنیان نەبوو بێنە ژوورەوە، و ئینشەڵا دڵنیانەکەمەوە لە جاری تراوە دیشی بینن دێمەوە چەندچۆڵی خۆشەویست دێمەوە لایەن ئەمجارە هۆڵێکی گەورەتریش ئەگرین. و سەبارەت بۆی کە ئەو سیارە و شتانی ئێمە کە هین بووە کە بەدیان تێگرتووە کە بە حساب شۆشەکان شکاندووە، حەچی سیارە و ماڵ و مولک و هەشتێکمان هەیە بە قوربانی پێڵاوی کوڕێکی گەرمیانی بێ، بە قوربانی پێڵاوی هاوڵاتێکی کوردستان بێ، حێجوانەمان بەلاوە مهم نییە. ئەم ڕێگەی ئێمە دەستمان ناوەتێ گۆڕانکاری گەورەی ئەوێت، ئەم ڕێگەی ئێمە دەستمان ناوەتێ ئاسان نییە. کۆمەڵی حیزب هەنگ بە تایبەتی جووت بنەماڵە، ئەو دوو بنەماڵی کە لە دەسەڵاتان و لە ئاخری ئۆخرەکەیانە بێتاقەت بوون، دەزانم چەند ڕۆژێکی کەمیان ماوە یا چەند مانگێکی کەمیان ماوە. هەموو توانایەکی خۆیانە خەنە گەڕ بۆ ئەوەی خەڵک بێ هیواکەن، بۆی ئێمە ساتکەنەوە، بۆی وامە لێ بکەن نەچنە ناو خەڵکەوە. بۆیە دڵنیاتانەکەمەوە بەردەوامە بین، بە پشتیوانی ئێوە بەردەوام بین، یانی ئەوە بزان کە ئێمە بەتاختێنە هیچمان پێ ناکرێ، بێ ئێوە هیچمان پێ ناکرێ، و ئەمەی کە ئەیکەین زیاتر ئەیکەینەوە. ئەگەر وانە من بەستیانە، من پترسم وەگوی کە پارتی لە هەولێریکا بنەماڵی بارزانی و بنەماڵی تاڵەبانیش لێرە لە ناوچەی سلێمانی ئەوین لە چەندچۆڵ کردوانەوە زۆر زۆر سەهون، زۆر غەڵەت نەگەر با بزانین ئێمە ئەترسینەوە. دڵنیانەکەم با لێرەوە ئەم ڤیدۆ ببینن، هەموو ڕۆژێ ئەمە کارمانە بێ، هەموو ڕۆژە دەچینە دەرەوە، هەموو ڕۆژە دەچینە ناو خەڵکی خۆمان. ئەگەر ئێوە ڕووتان نییە بچنە ناو خەڵکی خۆتان لە بەرەی خەڵکە ئاسایەکە بەربارانتان ئەکات، ئەوە ئێمە ڕوومان هەیە بچنە ناو خەڵکی خۆمان و ئێوە وەرن و عەزیەتە بکێشن بەربارانمان بکەن، چکە گوێتان پێ ناین. و ئەم ئیشەی ئێمە دەستمان ناوەتێ زۆر زۆر لەوە گەورەتر کە تەسەوری دەکەن. ئەزان بیدات پێتان وابوو ئێمە سار دەبینەوە، ئەزان بیدات پێتان وابوو بەگاڵتەوە ئەم ئیشەکەین. خۆشتان چاکەزان کە ئیسە وەزعتان چۆن لە ڕووی نێودەوڵەتیەوە، وەزعتان چۆن لە ڕووی جەماوەریەوە، چاکەزان کە چەندمانێکی کەمتان ماوە. ئەم دوو هەڵبژاردنی کە لەبەر دەستمانای هەڵبژاردنی عراق و هەڵبژاردنی دوای ئەوەش یەکلایی ئەکاتەوە کە ئێوە ئایا ئەمێننەوە لە کوردستان یان نامێننەوە لە کوردستان. بۆیە خەبەرە خۆشکەم بۆ هاوڵاتیان و خەبەر ناخۆشکەم بۆ ئێوەی دوو بنەماڵە ئەوەیە کە ئێمە بەردەوام ببین، ئێمە لەسەر کاری خۆیان بەردەوام ببین. دڵنیام خەڵکانێکی زۆر هەن لە ناو یەکێتی و پارتیشە ئێستا ئەم کارە قێزەونانی ئێوەیان پێ ناخۆشە. دڵنیام خەڵکێک هەیە لە ناو هەموو حیزبەکانە کە ڕەنگە نەوەی نوێژ نەبن، ڕەنگە دەنج نیان بە نەوەی نوێ، بەڵام پێیان ناخۆشە کە ئەم کارە ناشینانە ئەکەن، ئەم کارە قێزەونانە ئەکەن. ئێمە دەزانین ئەم وڵاتە گۆڕانکاریە، دەمێک کە وتمان ئەم وڵاتە هێزی تازەیەوێ. من چاک ئەزانم، چاک ئەزانم کە ئەچم ئەو سیمینارە ئەکەم، دڵنیام لەوەی کە بەداخەوە ئێوە نەتانتوانێت کادرێکی وا پێ بگێنن بێت لە هۆڵەکە مناقەشەی ئەوەمان لەگەڵ بکات کە کاتی ئەماڵێن ئەڵێن 15 ملیار مەتر سێجا غاز بە فیڕۆ ئەچێ، بڵێ نەخێر شاسوار نییە 12 یا 20. ئەزانم کادرێکی واتان پێ نەگەیاندووە کە بتوانێت مناقەشەی عیلمیمان لەگەڵا بکات، بەڵام بەداخەوم بۆی کە ئەتوان سێ چوار کەسێ بنێ یا چەند کەسێ بنێرن کە خوانە خواستە بتانوێن زەرە لە ناوبانگی چەندچۆڵی خۆشەویست بن یا لە هاوڵاتیان بدەن و بۆی کە دوو بەردهەڵبا یا دوو جنێو بدات. ئەمە ئەو پەڕیشتی ئێوەیە کە ئەتوانن بۆم خەڵکی پێشکەش بکەن، ئەمە ئەو پەڕی دەستکەوتانە کە توانیتان لە ماوەی 27 ساڵ کادرێکی خۆتان وا پەروەردە بکەن. بەزەین پیاتانە تۆ بەڕاستی بم حیزبە کوردیانە و بە تایبەتتر بڵێم ئەو جووت بنەماڵی کە ئەو وڵاتیان بم ئەم وڵاتیان بم ئاستە گاندووە لە کۆتاییمە
پیامم ئەوەیە ئێمە بەردەوام ببین. پیام بۆ شاری چەمچەماڵی خۆشەویستی کە کەستان دڵگران نەبن، من خۆشەویستی ئێوەم هەست پێکرد لە نزیکەوە. من ئەزانم چەند خەڵکی چەمچەماڵی خۆشەویست لە کۆڕەکە بوون، چەند کەس لە دەرەوە چاوەڕێ ئەکرد، چەند کەس لەسەر شەقامەکان و لە مەطعم و لە ڕێستۆرانتەکانە ڕێزیان لێ ئەگرتین. لەبەرو تکاتان لێ یەکەم، هیچ کەسێ ئەمە وانەزانێ ئێمە خەڵکی چەمچەماڵی خۆشەویستە. خەڵکی چەمچەماڵ زۆر زۆر لەوە عاقڵتر و زۆر زۆر لەوە تێگەشتتر و زۆر زۆر لەوە پاکترن کە تەسەوورکردن کاری لەم جۆرە ئەکەن. ئەوە چەند کەسێکی کە من ناوەکانیمان لە ئەیان ناسین، دەزانین لە چ دەستگایەکی ئەمنیش ئیشەکەین، و ئەمڕۆ هەل لەڕێی ڕاگەیاندنەکان و هاوڕەکانمان بە ناویش بڵاویان دەکەنەوە. من تەنها پیامم ئەوەیە، خەڵکی خۆشەویستی وڵاتەکەم، خەڵکی خۆشەویستی شارەکەم، خەڵکی خۆشەویستی چەمچەماڵ، ئاگادار بکەینەوە، پێتان ڕابگەیەنم کە ئەم ڕێگەی ئێمە ئاسان نییە. تکاتان لێ یەکەم بێهیوامە بن. ئەم هێزانە لە پەلەقاژیان لە سەرمەرگان یانوێ هەشتێ بێت بیکەن بەس بۆ ئەوەی بمێننەوە. چاک دەزان کە خەڵک چۆن لیان بێزارە، چاک دەزان کە خەڵک ڕۆژ بەڕۆژ لە نەوەی نوێ و لە ئێمە و لە پیامەکەی ئێمە نزیکە بێتەوە. چاک دەزان کە خەڵک ئەم پیامی پێکەوە ژیان و ڕێزگرتنی یەکتری لاقوبوڵە. چاک دەزان کە ئەم پیامە ئابووری ئێمە هەمانە بۆ چارەسەرکردنی کێشەی ئابووری ئەوەیان لا گرنگە. بۆیە تکاتان لێ یەکەم، تکام لێتان ئەوەیە کە سارد نەبنەوە، ئەم شتانە گەرمترتان بکاتەوە، ئەم شتانە واتان لێ بکات کە زیاتر بە جۆش و خرۆشێکی زۆرەوە پشتیوانی لێ ئەمەکەن. خۆ ئەگەر پشتیوانی لێ ئێمەش ناکەن، هەموو هەوڵێکتان بۆ بێ ئەم دوو بنەماڵە لەسەر حکم نەمێن و دەستاودەستی دەسەڵات لە هەرێمی کوردستان ڕووبدات. بۆ زانیاریشتان پێشووی سەفەرەکە بکەین، ئامی زوا لە ئێمە بگەین کە بە حساب ئەوە هێزێکی گۆران یا چەند کەسێکی گۆران ئەو کارە ئەکەن. من هەر لەوێشا پێم ڕاگەیاند وتم ئەو شتانە لە ڕەوشتی بزوتنەوەی گۆران ناوەشێتەوە. دڵنیام کە ئەو بەڕێزانی بزوتنەوەی گۆران کە لەوێن خەڵکی بە ئەخلاق و پەروەردەیەکی جوانیان هەیە زۆر سەهوو نەگەریکێتی پارتی بیە بم کارە ناشیانیان. والی ئێمە کە ئێمە بزانین بە حسامە بزوتنەوەی گۆران یا هێزێکتر بەرامبەر بە ئێمە ئەکا، چاک ئەتان ناسین، چاک ئەزانین ناوەکانیان کێن، چاک ئەزانین کێ تامون کە ئەمکاری کردووە، و دڵنیابن بە هەموو لایەکانمان، بە هەموو ئەوانەی کە دژی ئەم دوو بنەماڵە ئەم جۆرن لە حیزبایەتی لە هەرێمی کوردستانە، دڵنیابن کە بەردەوام ببین. بە هەموو لایەکمان هەوڵ دەدەین ئەم سیستەمە بگۆڕین، و دڵنیاشتانەکەمە لە ناوی یەکێتی پارتیا یەک دنیا خەڵکی بە ئەخلاق و باش و ڕێکوپێکی تیا هاوسۆزن لەگەڵ ئێمە، لەگەڵمانن چاوەڕی گۆڕانکارین. بۆیە ئیشەڵا بە پشتیوانی هەموو لایەک پشت بەخوای گەورە لە ماوەی داهاتووە گۆڕانکاری گەورە بەدەستدێنین، هەموومان پێکەوە. ئەم وەسعی کە لە کوردستان هاتووەتە پێشەوە دەیگۆڕین. سوپاسم هەیە بۆ هەمووتان، ڕێز و خۆشویستیم هەیە بۆتان. جارێکتر داوای لێ بدن لەو بەڕێزانەکەم کە لە دەری هۆڵەکە چاوەڕیان کردبوو و بەڵام نیان ئەتوانی بێنە ژوورەوە، هۆڵەکە بچوو بوو. ئیشەڵا بۆ جاری داهاتوو شوێنێکی گەورەتر، کۆبنەیەکی جەماوەری گەورەتر ئەنجام دەدەین. سوپاس بۆ هەمووتان، سوپاسانەکەم، کاتێکی خۆش.